بابونەی 36 ساڵی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر ئاستی ناوخۆیی و نێودەوڵەتی و لێپسراوانی باڵای هەرێم و حزب و لایەنە سیاسییەکان پەیامی پیرۆزباییان گەیاندا سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان. لەو چوارچێوەیەدا سەرکنسوڵی کۆماری ئیسلامی ئێران سەردانی مەلبەندی سەیری خستنی هەولێری کرد و پیرۆزبایی وڵاتەکەی بۆ یادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان کرد و ڕایگەیاند یەکێتی نیشتیمانی کوردستان و کۆماری ئیسلامی ئێران دۆستایەتێکی مێژوویان هەیە. من امروز خدمت دوستان عزیز در اتحادیه میهنی رسیدیم که هاتیم بۆ پیرۆزبایی کردن لەیادی دامەزراندنی یەکێتی کۆماری ئیسلامی ئێران پەیوەندی مێژوویی هەیە. بەتایبەتی یەکێتی دۆستێکی دێرینی کۆماری ئیسلامی ئێرانە. لە سەردەمی ڕەوانشاد مامزەلال سەرۆک کۆماری پێشووی عێراق ئەمڕۆ هاتووین بۆ بتەوکردنی ئەم پەیوەندیە. و ما تلاش میکنیم که انشالله این روابط گسترده تر باشه. پارێزگاری هەولێر لە سەردانەکەی بۆ مەڵبەندی هەولێر وێ ڕای پیرۆزبایی کردن لە یەکێتیەکان و ڕۆڵی یەکێتیشی بەرز نرخان لە سەقامگیری هەرێمی کوردستان. ئەمڕۆ لە یادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان ئێمە وەکو تیمی پارێزگای هەولێر سەردانی مەڵبەندی سێی هەولێری یەکێتی نیشتیمانی کوردستانمان کرد بۆ پیرۆزبایی کردن لە هەڤاڵانی یەکێتی نیشتیمانی کوردستان و لە ڕێگەی مەڵبەندیشەو لە تەواوی ئەندام و کادر و سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان. ئومێد دەکەین ئەو یاد ساڵیادە بەشێکی دیکە لە بەرەو پێشەچوونی پەیوەندیەکانی نێوان هێز و لایەنە سیاسییەکان بە یەکێتی نیشتیمانی کوردستانیش وەکو هێزێکی کاریگەر لە بەشدار لە حکوومەت و بەشدار لە دروستبوونی حکوومەت و پارێزگاریکردن لە دەستکەوتەکانی حکوومەت ئەرشی لەسەرشانەوە بەدڵنیاییشەوە بەو یەک ڕیزی و تەباییە بەو تفاقی نێوان لایەنە سیاسیەکان بەتایبەت بۆ گەڕانەوە لە سەردەمی تێگەیشتنی هاوبەشی نێوان سەرۆک بارزانی و ڕەحمەتی سەرۆک مامزەلال ئەوە بنەمایەکی ئەساسی ئیستقرار دەبیتن لە بۆ کوردستان. بۆ ئێمە تاکید لەسەرەوە دەکەینەوە وەکو ئیدارەی پارێزگای هەولێر لە خزمەتی تەواوی خەڵکی هەولێر داینە بە هەموو هێز و لایەنە سیاسیەکان و پێویستیشمان بە هەماهەنگی هەیە لەگەڵ تەواوی هێز و لایەنە سیاسیەکان. جارێکی دیکە ئێمە وێ ڕای پیرۆزبایی کردن لە هەڤاڵانی یەکێتی نیشتیمانی کوردستان درود دەنێرین بۆ ڕۆحی سەرۆک مامزەلال و ڕۆحی شاد بێت. یەکێتی وەک حزبێکی سۆشال دیموکرات سەنگ و پێگەی خۆی هەیە لە ئاستی ناوەخۆیی و دەرەوەدا لە کاری دیبلۆماتکاری و پەیوەندی نێودەوڵەتیەکاندا هاوسەنگی هاوکێشەکانە. سەرباز محەممەد، گەلی کوردستان، هەولێر.